تأكيداً كردوا لسر يكليستي كرد لا كركوكو نوچا دابرن راوكاني ديكا بو حلب جاردني داهاتوي انجوماني نونران لا ديدارك دا دكتور أرسلان بايز پيغي كركوكي لبروسي سياسي عراقو كردستان با گرنگ وصف كردووتي وغيكيتي سازش لسر كركوك ناكينو اوي بو كركوك پيوز بيت دريغي لناكين للايكي ديكوا أسو مامن بجا پيشوازي لا لبرساوي ملبندي كركوكي يگرتوي اسلامي كردستانو وبديكي بالاي حزب اسلامي عراقو وبديكي حزب نشتماني آشوري كرد لو ديدارانا دا بارودوخي كركوك تاو تكرا اسو مامن اندامي مكتبي سياسي و لپرسراوي ملبندي دوی رخصتني كركوچي يچتي نشتماني كردستان لا بارگاي ملبند پيشوازي كر لا دكتور ارسلان بايز اندامي مكتبي سياسي يچتي نشتماني كردستان لودي دارده هر دوله تاكيديان لسر يگليستي كر لا پاريزگاي كركوک كرده و راينگيان بيويستا كر لم شارده كردائتي بكنو لا بوسو پيلاني نياركان من هوشيارو آگا داربن هر وگر سلان بايز رولي كركوچيكاني لا شورشينوي رزگاري خوازيگلي كر لا كردستان برز نرخاند و راينگيان کرکوچیەکان شایانی هەموو هاوکاری و خزمەتێکن ئاماژەی بۆ ئەشکرد کرکوچیەکان لە پێشمەرگایەتی و شۆڕشدا قارەمان و لە رێخستنەکاندا پتە و پۆڵاین و لە زیندانیشدا هەمیشا خۆڕاگر بوون لەلایشی دیکەوە لێپرساوی مەڵبەند پێشوازی لە ڕێبوار سەیدگوڵ بەرپرسی مەڵبەندی کەرکووچی یەکگرتووی ئیسلامی کوردستان کرد لە دیدارێکدا بارودۆخی کەرکووچیان تاوتوێ کرد بەتایبەتی پرسی ئەمنی و هەڵبژاردنەکانی داهاتووی عێراق هەردوولاش هاوڕابوون لەسەر یەک هەڵوێستی و یەکلیستی کورد لە کەرکووک و بە پێویستیان زانی کورد لە هەڵبژاردنی داهاتووی پەرلەمان و ئەنجومەنی پارێزگای کەرکووکدا یەک هەڵوێست بن و یەکلیست بن بەو هۆی فرەلیستی لە کەرکووک زیان بە گەلەکەمان دەگەیەنێت و کێشەکانی نەتەوەیمان لە شارەکە قوڵتر دەکاتەوە هەروەها ئاسۆ مامەند لێپرساوی مەڵبەندی کەرکووک پێشوازی کرد لە وەفدێکی باڵای حزبی ئیسلامی عێراق بە سەرۆکایەتی میقداد فەیزوڵڵا لێپرساوی مەڵبەندی کەرکووچی حزبەکە و پرسی هەڵبژاردنی داهاتووی عێراقیان تاوتوێ کرد لە دانیشتنێکی دۆستانەشدا لێپرساوی مەڵبەند ڕایگەیاند یەکێتی نیشتیمانی کوردستان خوازیارە پەیوەندی باشی لەگەڵ سەرجەم حزب و لایەنەکانی کەرکووکدا هەبێت بە هەموو لایەکەوە خزمەت بە دانیشتوانی کەرکووک بگەیەنین لە دیدارێکی دیکەدا لێپرساوی مەڵبەند و ئەمانوئیل خۆشابە سکرتێری حزبی نیشتیمانی ئاشووری و وەفدێکی هاوڕێی پەیوەندی لە مێژینەی نێوان یەکێتی و حزبەکەیان تاوتوێ کرد لاوتێکدا ئاسۆ مامەند تاکیدی کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی سەرۆک مامجەلال هەمیشە خۆیان بە خەمخۆری هەموو کەمانەتەوایەتیەکان زانیوە و بە هەموو توانایانەوە پشتیوانی لە مافەڕەوەکانیان کردوون لای خۆی سکرتێری حزبی نیشتیمانی ئاشووری سوپاسی هەڵوێستی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆک مامجەلالی کرد لە پای ئەو پشتیوانیەی پێشکەشیان کردوون وتیشی سەرۆک مامجەلال هەمیشە بە پارێزەری خۆمان دەزانین و لە هەموو کات و ساتێکدا بەرگری لێکردووین و خەمخۆری ئێمە بووە مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەوڵی بەردەوامدایە بۆ پێکهێنانی لیستێکی یەکگرتووی لایەنە کوردستانەکان لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەی کوردستان بۆ هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران لەو چوارچێوەیەدا وەفدێکی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان با سەرۆکایەتی ڕەوەند مەلا مەحموود جێگری لێپرسراوی مەڵبەند سەردانی بارەگای چەند حزبێکی کوردستانی لە کەرکووک کرد و گفتوگۆیان لەبارەی پێکهێنانی لیستێکی یەکگرتووەوە کرد وەفدەکەی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بەجیا لەگەڵ مەڵبەندی کەرکووکی کۆمەڵی ئیسلامی کوردستان و بزوتنەوەی ئیسلامی و حزبی ئایندەی کوردستان و حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان و کۆمیتەی سەرکردایەتی پارێزگای کەرکووکی حزبی زەحمەتکێشانی کوردستان ئەو پرسەیان تاوتوێ کرد و یەک هەڵوێستی و یەکلیستی کوردیان لە ناوچە دابڕێنراوەکان با هەنگاوێکی پێویستدانی لەم بارودۆخەی ئێستادا لا پێناو دەرخستنی سەنگی ڕاستەقینەی کورد لەو ناوچانە و بە هەدەرنەدانی دەنگی هاوڵاتیان لا بەرامبەردا لێپرسراوانی ئەو حزبە کوردستانیانی کەرکووک ئەو هەڵوێست و خەمخۆری یەکێتیان بەرز نرخاند و پشتیوانی تەواویان لە بیرۆکەی پێکهێنانی لیستێکی یەکگرتوو بۆ هەڵبژاردنە پەرلەمانیەکەی ساڵی داهاتووی عێراق کرد لیستی برایەتی ئەنجومەنی پارێزگای کەرکووک پشتیوانی خۆی بۆ بڕیاری ئەنجومەنی قەزای خورماتوو دووپات کردەوە کە داوایان کرد بۆ قەزاکە بخرێت